کاریگەری سیستەمی ئاودێری و دڵۆپاندن و هەروەها کۆمەڵێ بابەتی تریش هەیە کە بتوانین لەگەڵ ئەم تۆرەمانە گفتوگۆی لەسەر کەین ئەویش گرنگی ئاگربڕەکان کە لە ئێستا لە وەرزێکین زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتەکان بینین هەندێک ناوچە بەهۆی ئاگرکەوتنەوە بە ئیتر بارەوە کارێک بێت ئەمە واکە ئەو ناوچەیە کۆمەڵێک گرفتی بۆ دروست بکات جا هەندێکیان لەوانەیە ناوچەی کشتوکاڵی بن هەندێکیان لەوانەیە کۆمەڵە درەختی زۆر باش و تیا بێت کە ئەم درەختانە هەمووی تووشی گرفت دەبن و لە لەم نێوەندەیا کە توانراوە بەڕێوبەرایەتی دارستان و پاوەنی سلێمانی بە تایبەتی ئەگەر گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین چ هەوڵێکیان ناوە کە بتوانن ڕێگری لەوە بکەن ئاگربەستەکان خۆی لە چیا ئەبینێتەوە و لە کوێ ئامادەباشیان بۆ کردووە و لە هەمان کاتیشا باسی سیستەمی ئاودێری و دڵۆپاندن بکەین کە ئێستا بینی ئێمە بە شێوازێکی باش کوشتوکاڵ کردن گرنگیەکی باشی پێدرێ خوانە پلاستیکەکانیشمان هەیە ئەمەش لە لایەکی ترەوە گرنگی و تایبەتمەندیکەی هەیە کە لە بەروبوومی ناوخۆیی و هەروەها کۆمەڵێ پێداویستیکەمان بۆ دابین ئەکات ڕۆژانە و لە ڕێگەی ئەو دارستان و لە ڕێگەی ئەو نەمامانەشی کە لە شوێنە تایبەتەکان بەردەوام لە هەڵمەتەکانا ئەچێنرێ ئەمانە تا چەند پەرەی سەندووە و هەوڵێن کاری بۆ بکەن و هەروەها لە کردنەوەی کۆمەڵێ شوێنە کە بتوانن جارێکی تر ئەم شوێنانە بوژانەوەی پێوە دیار بێ لە ڕووی سەوزایی و لە ڕووی درەخت و نەمامەوە. کۆی ئەم بابەتانە گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز هاوکار جەلال وەکو بەڕێوبەری دارستان و پاوەنی سلێمانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک هاوکار زۆر بەخێر بێی زۆر سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێی. ژینگە و دارستان. زۆر سپاس زۆر زۆر بەخێر بێی تۆ یەکێکیش بووی لەو هاوکارانەمان لە کوردساتا کە هەمیشە شانازی پێوەکەین کە هەمیشە زۆر خەمخۆرانە بوو ئەو کارەی کە بەدەستەوە بێ زۆر خەمخۆرانە کاری بۆ ئەکەی دەستت خۆش سپاستان ئەکەم جێی شانازییە کە لەگەڵ جەنابتانا دانیشم. زۆر زۆر سپاس سەرەتا ئەگەر لە گرنگی ئاگربڕەکانەوە دەست پێ بکەین ئێوە وەکو بەڕێوبەرایەتەکەی خۆتان هەوڵتان ناوە پێش ئەوەی هەر ئاگرکەوتنەوەیەک ڕووبا ئێوە بتوانن ئامادەکاری بکەن لەو شوێنانەی کە مەترسی ئاگرکەوتنەوەی لەسەرە؟ کاکە سەرکۆ ساڵانە لە لە دوای لە دوای وشکبوون و زەردبوونی گیا ئیتر ئێمە ئەبێ وەکو بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی دەست کەین بە شێوازەکانی خۆپاراستن لە ئاگر کەوتنەوە ئەم ئاگر کەوتنەوانە لەوانەیە هۆکارەکانیان هەورە بروسکە بێ هۆکارەکانیان دەستوەردانی مرۆڤ بێ فیشەکێکی گڕار بێ پاشماوەی هەرچییەک بێ ئاگرێکی بەسیت بێ لە دارستانەکانا بکەوێتەوە هۆکارێک ئەبێ بۆ بۆ لەناوچوونی ڕووبەرێکی بەرفراوانی دارستان، ئەم سووتانە تەنیا زیان بە دارستانەکان ناگەیەنێ، زیان بە بوونەوەران ئەگەیەنێ، زیان بەو باڵندانە ئەگەیەنێ کە هێلانە و مەنزڵگایان ناو دارستانەکانە، زیان بە سروشتی ئەو خاکە ئەگەیەنێ، ئەم ئاگرانە دروست ئەبن و کاریگەری خۆیان بەجێڵن. هەندێ لە دارستانەکان ئێمە ئەگەر باسی دارستانە دەستکردەکان بکەین لە سنووری پارێزگاکان لە سنووری شارەکان هەیە، بەڵام دارستانە سروشتییەکان کەوتوونەتە سنووری ئەو دێهات و گوندەکانەوە کە ئەوەش لە ئەگەری پەرەسەندنی ئاگرە و بەهۆی زۆری پووشەوە کاریگەری ئەبێت لەسەر کێڵگەی کشتوکاڵی، کاریگەری ئەبێت لەسەر ڕەز و باخی هاوڵاتیان، لەوانەیە ئاگرەکە گە پەرە بسێنێ بگاتە سنووری دێهاتەکان زیانی مرۆیش بەجێ بێڵێ. بۆ ئەوەی کە ئەو زیانانە ڕوونە بەڕێوبەرایەتیمان ساڵانە هەڵمەتی ئاگربڕ ئەنجامەیە، ئاگربڕەکان بە هەندێ لە ئاگربڕەکان کە هەبوون نوێ ئەکرێنەوە، هەندێکی تریان دروست ئەکرێ. با بۆ جەنابتان و بینەرانی ڕوون بکەمەوە ئاگربڕ مەبەست لێی چییە؟ ئایا ئاگربڕە یا ئاگربەستە یا هێڵی ئاگرینە یا چییە؟ تەنیا بابەتەکە ئەوەیە دروستکردنی پشتێنەیەکە بۆ پاراستنی چەند پەڵەیەک لە دارستانەکە. لە کاتێکا کە لە شوێنێکا ئاگر کەوتەوە، کارێک ئەکەی پێنج مەتر دووری ئەکەیتەوە نەپەڕێتەوە بۆ ئەوبەر. تەنیا هۆک مەبەستەکە لە ئاگربڕ ئەمەیە. واتە ناوچە ناوچە جیایان ئەکەنەوە. ناوچە ناوچە جیای ئەکەینەوە. ئێمە ئەچینە کە ئەچینە نێو یەکێ لە پڕۆژە دارستانیەکانمان یا لە هۆبەکانمانا پێیان ئەڵێین ئەڵێین بیر لەوە مەکەرەوە بڵێی ئەبێ من تەنیا ئەم خەتانە بکەم. سەیری ئەم ڕووبەرە بکە بزانە پووش لە چ شوێنێکا زۆرە. لە ئێستەوە حسابی ئەوە بکە ئەگەر سوڵفە لە شوێنێکا ئاگر بکەوێتەوە تا چەند زەرەر لەو مەنتیقەی تۆیە. لەبەر ئەوە ئەگەر بە خۆت قەرار بە ئەبێ چەند پشتێنەی کەش دروست کەی، چەند خەتی تریش دروست کەی. ئەگەر لە زوومی بەرنامەکەتانەوە دیار بێ ئێستا شاخی ئەزمەڕ یەک خەتی گەورە سەرکەوتووە ئەوە پێنج بۆ هەشت مەتر بەرزە. ئەوە ئێستا لە دیمەنەکانا ئەیبینی. ئەوە پێنج بۆ هەشت مەتر بەرزە ئەوە یەکێکە لە ئاگربڕەکان کە ئەمساڵ کردوومانە. لە چوارچێوەی هەڵمەتی سەرۆک باڤڵا توانیومانە ئەو شاخە سەوز بکەین، یەکێ لە ئاگربڕەکانمان بۆ کردووە، ئەوە لە دوێنێوە تیمەکانمان لەوێن خەریکی تازەکردنەوەی هێڵە ئاگربڕانن، ئەوەی کە ئەیبینن ئەو هێڵە وای کردووە دوو پەڵە فەسڵ کا لە یەکتر. باشە هەر ئەو شوێنەیە یاخود چەند شوێنێکی تر بە درێژایی چیای. گۆیژە ئێوە کردبێتتان کاری بۆ کردبێت؟ بابەتی ئاگربڕ ئێمە لە سنووری هەموو هۆبە و پڕۆژەکانمانا جێبەجێی ئەکەین، لە 18 هۆبە و یانزە پڕۆژە جێبەجێی ئەکەین، لە دارستانەکانی ئەزمەڕ و گۆیژە یەکێکن لە پڕۆژە گرنگەکانی سنووری پارێزگای سلێمانی، لە ئێستا لە ڕۆژی سێی پێنجەوە ئێمە دەستمان کردووە بە ئاگربڕ بە بڵدۆزەر لە پڕۆژەی پارکی دارستانی ڕازیانە، ئەمڕۆ بڵدۆزەرەکەمان ئەچێتە پڕۆژەی پارکی دارستانی وەیس، هەر لە عەینی کاتە لە پڕۆژەی لە دارستانی تاسڵوجە ئاگربڕ بەردەوامە، لە پڕۆژەکانی سەیدسادق، لە دارستانی سەراو، لە قەرەداغ، لە سنووری هەموو پڕۆژەکان دەستمان کردووە بە ئاگربڕ بەو توانا مادییە کەمەی کە بەڕێوەبەرایەتیمان هەیەتی. دوێنێ بە سەرپەرشتی جەنابی کاک ئاوات محەمەد، قایمقامی سلێمانی، کۆبوونەوەی لیژنەی فریاگوزاری بەڕێوەچوو سەبارەت بەوەی کە چی بکرێت بۆ هاوکاریی بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی، بەتایبەت ئەمساڵ گیایەکی زۆر زۆر هەیە، ئەم گیایە ئیتر وا جەنابتان ئەیبینن بەرەبەرە وشک ئەبێ، بەرەبەرە زەرد دەبێ، ناشرین ئەبێ، پێویستی بەوەیە لاببرێ و ئاگربڕ دروست کرێ. بەڕاستی بەڕێوەبەرایەتیەکانی سەر ئاستی پارێزگای سلێمانی ئامادەیان پیشان نا کە هاوکاریمان بکەن. لێرەوە سوپاسی سەرۆکایەتی شارەوانی سلێمانی، کاک توانا لێپرسراوی ئامێرەکان ئەکەین کە هەموو کات هاوکارمانە بۆ گواستنەوەی بڵدۆزەرەکان. هەتا دوێنێ ئامادەیان پیشان نا کە بڵدۆزەرمان بەنێ بۆ ئەوەی کە لەو شاخە بەپەلە دەست کەین بە ئاگربڕ، بە حوکمی ئەوەی کە ئێمە ئامێری کشتوکاڵیمان کەمە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەوە. تەنیا ڕێگە بۆ پاراستنی دارستانەکان لە کاتی گەرمایە هەر ئەو ئاگربڕەیە یان ڕێگەی تریش ئەبێ بگیرێتە یەکەم بەر؟ ڕێگا و گرنگترین ڕێگا هوشیاری هاوڵاتیانە. بە سوپاسەوە ساڵی پار هاوڵاتیانی پارێزگای سلێمانی سەلمانیان کە دڵسۆزی ژینگە و سەوزایی و خۆشەویستی ئەو سروشتە جوانەن کە هەیە و بیپارێزن. بە هەموو پار ئاگرکەوتنەوە زۆر بە ڕێژەیەکی کەم و 23 دۆنم دارستانی سروشتی سووتا پار. لە چاو ساڵانی پێشووترە کە 11,000 دۆنم، 12,000 دۆنم، پەنجا لە 2019 نزیکی 50,000 دۆنم دارستانی سروشتی سووتابوو، هەزار دۆنم دارستانی دەستکرد سووتابوو. بەڵام پار بە حوکمی پەرۆشی یەکە ئیدارەکانی پارێزگای سلێمانی، ئەو پلانە وردەی کە بەڕێوەبەرایی دارستان و پاوانی سلێمانی دایڕشتبوو، سەرپەرشتیاری و چاودێریکردنی لەلایەن بەڕێز پارێزگار و بەڕێز قایمقامی سلێمانیەوە وای کرد کە بە هاوکاری هەموو هێزە ئەمنییەکان، ئێمە جەنابتان ئاگادارن و کەناڵی کوردسات دەورێکی باڵای هەبوو لەوە کە تەختەیەکی زۆر باشی کرد، ئێمە لە لە مانگی حەوت بۆ مانگی هەشت هەڵمەتێکی بەردەوامان هەبوو لە سنووری شاخی گۆیژە و گۆیژە و ئەزمەڕ هەم بۆ بەڕاستی قەدەغەی ئاگرکەوتنەوە لەبەرئەوەی کە قەدەغەی ئاگرکەوتنەوە من بەڕێوەبەری دارستانم ڕاستە ڕەنگە وەکو کەسێک وەکو هاوڵاتی هەموو پێمان خۆش نەبێ دار و دارستانەکان بسووتێن بەڵام یاسای دارستان دیاری کردووە کە نابێت لە دووری 200 مەترەوە تۆ ئاگر بکەیتەوە لە دووری 200 مەتر لە دارستانەوە ئاگر بکەیتەوە. ئەم ناوچە گەشتیاریە خۆشەی ئێمە کە هەمانە گۆیژە لە ناو جەرگەی دارستانەکایە لەبەرئەوە ئاگرکردنەوە خەڵوز مقەڵی زیانمان پێگەیەنێ جەنابت لە پێشەکی بەرنامەکەتا باسی ئەوەت کرد کە ئەو کەسانەی ئەچنە پارکەکان یاپراخ ئەبەن خواردن ئەبەن بەڵام لە لای ئێمە موشکیلەکە لەوایە هەرچی یەت بۆ گۆیژەو ئەزمەڕ مقەڵی ئەگەیەنێ و گۆشت ئەبرژێنێ با وەکو پارکەکان تۆش گۆشت نەیەنی یاپراخی بێنە بۆ سەر شاخی گۆیژە گۆشت مەیەنە مەقەڵی مەیەنە مەکەوەرە داگیرسانی پشکۆیەک و خەڵوزێک و دارێک لەبەرئەوەی کە زیان بە ئەو سروشتە جوانە ئەگەیەنن کە ئەمساڵ هەموو کەس دڵی پێی خۆشە هەندێک لە دۆستانمان ئەڵێن ماوەی لەمە پێش شاخی گۆیژە زۆر زۆر جوان بوو زۆر زۆر سەوز بوو چوانەوە چۆنە وا سەوزە وتی وەڵا کاک هاوکار کاکە ئەم هەموو هەڵمەتە شاخی گۆیژە و ئەوە سەوزی کردووە ڕاستە ئێمە بەڕێوەبەرایەتیمان هەوڵێکی زۆری لەگەڵاین بەڵام ئەوەی کە سەوزی کردبوو ئەو بارینی ئەو بارانە زۆرە بوو دەرکەوتنی ئەو سەوزایی و ئەو گیا زۆرە بوو لە سەر شاخی گۆیژە و لە ئەزمەڕ ئەبێ ئەوە بپارێزین. زۆر باشە کاک هاوکار لەگەڵ ئەوەشی کە زۆر جار ئێمە ئاماژە بۆین کە هۆشیاری زۆر زۆر گرنگە یانی شاخی گۆیژە ئێمە لە ڕۆژە پشووەکانا بینی خەڵکێکی زۆر سەردانی ئەکا لەگەڵ ئەوەشا بیرمان نەچێ گەشتیارێکی زۆریش سەردانی ئەکا یانی ئەو خوشک و برایانەمان کە لە خوارووی عێراقەوە یەن لێرە ئەیانەوێ پشووەکانیان لێ بەسەر بەرن مقەڵیەکە ئەبەین بەڵام قە گۆشتەکەش با ببرژێنین بەڵام بەدوای خۆمان بیکوژێنینەوە یانی زۆر کات بەجێ هێشتنی چونکە ئەزانی لەوێ هەوایەکی زۆر زۆری هەیە ئنجا ئێستا ئەوەتەی ئەم شورایەش کراوە بەم شورایە کراوە کە خەڵک ناتوانێت زۆر بێتە خوارەوە مەبەستت لەوانەیە پەرژینەکەیە بەڵێ. پەرژینەکەیە بەڵێ ئەمە وای کردووە کە لە کۆمەڵێ پیسی پاشماوە تۆزێ شاخی گۆیژە دوور بکەوێتەوە بەڵام زۆر کات چەند گرنگە خۆمان هۆشیاریمان هەبێ کە گەشتیارەکەش چاو لە خۆمان بکا ئەگەر ئاگرەکەمان داگیرسان بیکوژێنینەوە و بە شێوەیەک پاشماوەکەشمان هەڵگرین لەگەڵ خۆمانا بیبەین بۆی ئەویش چاومان لێ بکا یانی ئەمە بەشێکی گرنگە بۆی خزمەتی ئەو شوێنە بکەین. ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان، خاڵێکی گرنگی تریش ئەوەیە کە هەرچی یەتە شاخی گۆیژە ئێمە ناڵێین هەرچی یەت یاسا شکێنە و گرنگی نایە بە دار و دارستان و پوش ئەسووتێنێ و ئەوانە، بەڵام کەمینەیەک هەن. بە هەر هۆکارێ بە بیریان نەچێ خەڵوزەکەیان بکوژێنەوە. ئێمە ساڵی پار تا تا سەعات دوانزە ئەماینەوە لە دوانزە بۆ سێ و نیو لەسەر شاخی گۆیژە لەگەڵ تیمەکانی بەرگری شارستانی و برایانی ئاسایش و لیوای یەک و پۆلیسی دارستان ئەمانە هەموو ئەماینەوە لەسەر ئەو شاخە برادەرانی پۆلیسی مەحەلی هەموو ئەماینەوە لەسەر شاخە لە دوای ڕۆشتنی ئەوان ئێمە بوایە لەگەڵ بەرگری شارستانیە بە پێ لەم سەرەوە بۆ ئەو سەری شاخە بڕۆشینە خەڵوزمان کوژانایەتەوە پارچەیە خەڵوزی بەسیتە تۆ بەجێ ئەڵێ ئەڵێ هیچ نیە خۆی ئەکوژێتەوە بەڵام لە نیوە شەوا ئێمە لە سەعات سێ چوینەوە سەر ئەو شاخە سەیرەکەین کلێنسێ ڕەشەبا هێناوێتی چۆتە سەر سەر خەڵوزەکە سوتاوە و ئەگەر ئاگا لێ نەبێ ئاگرێکی گەورە و بەڵایەکی گەورە بۆ نێتەوە کەواتە یەکەم خاڵی وشیاریەکە ئەوەیە هاوڵاتیان ئاستی وشیاری خۆیان زیاتر بکەن و بەڕاستیش کۆکردنەوەی پاشماوەکانیان زەرورە ئەو جادەی جادەی کۆنی ئەزمەڕی پێڵن جادەی کۆنی ئەزمەڕ ببینن ئێواران قەرەباڵغی زۆری لێ و ڕێژەیەکی زۆری هاوڵاتیانی سلێمانی بۆ بەسەربردنی کاتێکی خۆش دەچنە ئەوێ هەم گەشەواکەی خۆشە هەم شوێنەکەی نزیکە بەڵام بەخوا قەراغی دارستانەکە خوارەوەی ببینە هەمووی کراوە بە دەبە و بە شوشە و بەمانە ڕۆژانە برادەرانی شارەوانی تیمەکان لەوێن پاکی ئەکەنەوە بەڵام ئەمەش ئاوا نابێ موشکیلەمان لەگەڵ شوشە و بتڵ و پلاستیک و ئەمانە چیە بە بە مروری زەمەن لەگەڵ لە سەرباری زیانەکانی بۆ سروشت و خاک و ئەمانە بەڵام زیانێکی تریش هەیە شوشەیە کە سەری داخراوە هەتاو لەسەری زۆر بێ ئەتەقێ و هۆکاری ئاگر کەوتنەوەیە ئەمەیە مەبەستەکانی ئێمە کاڵێن بیپارێزین لایەنی میدیایی لایەنێکی تری گرنگە گرنگیدانی جەنابتان و کەناڵی کوردسات بە بابەتە ژینگەیەکان و بە دارستان بە تایبەت لەم وەرزە زۆر گرنگە و داواکاریمان لە کەناڵی کوردساتی ئازیز ئەوەیە کە ڕیکلامێکی ژینگەیی ئەگەر 20 چرکە 30 چرکەش بێ ئامادە بکا لەم وەرزە لە چەند کاتێکی جیاوازا بڕوا بۆ ئەوەی کە خەڵک وشیار بکەینەوە لەوانەیە ڕێژەیەکی زۆری بینەر ئێستا ئێمە ببینێ بەڵام کەمینەیەک نەتوانێ ئێمە ببینێ بۆی پەیاممان بگەین بەو کەمینەیەش پێویستمان بە چەند ڕیکلامێکی ژینگەییش هەیە. هیوامان ئەوەیە هەمووان بەیەکەوە ئەم هاوخەمییان تیا دروست بێت ئاگایان لە ژینگە بێ. جا ئێستا با بێینە سەر ئەوەی کە لە پاڵ ئەم خزمەتە کە بۆ دارستانەکان ئەنجامەدرێت بێگومان ئەبێت هەر خزمەتی تریان بکرێت بۆی کە گەشەیەکی باشیان هەبێ یەکێک لە بابەتەکان ئاودێری کردنیانە کە ئەبێ بە شێوازێکی ژینگەدۆستانە بێ بۆی کە ئەوەنەی تر کێشە ژینگەییەکان زۆر ناکا. ئەوەی کە خۆتان سوودتان وەرگرتووە لێی بۆ ئاودێری کردنی ئەم دارستانانە، ئەوەی کە پێشتر بووە لەوانەیە زۆر پێویستی بە ئاودێری نەبێ بەڵام ئەوانەی کە نمامن چیتان کردووە ئێوە بۆیان، سوودتان لە چ سیستێمێ وەرگرتووە؟ لە بابەتی ئاودانی نەمامەکانە کەم تا زۆر هەوڵمان ناوە سوود لە شێوازی ئاودان بە دڵۆپاندن بکەین، بەڵام بێ بڵێین کەم تا زۆر لەبەرئەوەی کە پشتیوانیکی دارایی بەو شێوەیە نییە ئێمە بتوانین بەڕێوەبەرایەتیمان هەموو پڕۆژە دارستانییەکانی و هەموو ئەو نەمامانەی زەرعی کردووە کە هەموو نەمامێکی دارستانی بە لایەنی کەمەوە پێویستی بە دوو بۆ سێ ساڵ ئاودان ئەبێ بتوانین سیستمی دڵۆپاندنی بۆ دابنین بەڵام ئەوەی کە کراوە تا ئێستا لە سنووری شاخی گۆیژە ڕووبەری 800 دۆنم چوار کۆمپانیا لەوێ ئیش ئەکەن، ئەو چوار کۆمپانیایە لە یەکەم دەقەوە کە دەستیان کردووە بە نەمام چاندن بە سوپاسەوە سیستمی ئاودێری و دڵۆپانیان بۆ داناوە. ئێمەش بە بەو پشتیوانیانەی کە ئێستا کراوین، بەو هاوکاریانەی کە بۆمان دابین کراوە، بەو پێداویستیانەی کە بۆمان دابین کراوە، بەڕاستی ئێمە وەکو بەڕێوەبەرایەتییەک درگامان کراوەیە بۆ هەموو کەسێک کە هاوکاریمان ئەکا، بۆ کۆمپانیاکان، بۆ ڕێکخراوەکان، بۆ هەتا بۆ ڕێکخراوە بیانییەکان. ئەمساڵ جەنابی سەرۆک، سەرۆک بافڵ جەلال تاڵەبانی، جەنابیان سەرۆکی حیزبێکی گەورەن، پشتیوانی دار و دارستانی کرد، یەکەم بەڕێوەبەرایەتی کە متمانەی پێ بەخشی ئەرکەکەی تیا بەڕێوەبەرێ و بە هەڵمەتەکەی پێ بەڕێوەبەرێ، بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی بوو. لە چوارچێوەی هەڵمەتەکەی جەنابیانا ئێمە ئەو ئەو ڕووبەرانەی کە هەڵمەتەکەمان تیا بەڕێوەبردووە و توانیومانە نەمام تیای زەرع کەین، هەوڵمان ناوە سیستمی ئاودێری بە دڵۆپانی بۆ بکەین لەبەرئەوەی مەبەستەکەش لەما خۆی بینێتەوە کە ئەو هەوڵەی جەنابی سەرۆک بۆ ئەوەیە کە ڕووبەڕووی گۆڕانکارە ژینگەیەکان بێتەوە بەپێی نوێترین زانیاری زانایانی زانکۆی هێڵدربێرگی ئەڵمانی ئەمڕۆ بابەتێکم خوێنەوە ئەم بەیانیە ئەڵێ وڵاتانی دەریای سپی ناوەڕاست ڕووبەڕووی بە بیابانبوون ئەبنەوە، ڕووبەڕووی مەترسی بە بیابانبوون ئەبنەوە، ئەمەش وڵاتانی سووریا و تورکیا و فەڕەنسا و ئەمانە ئەگرێتەوە. بۆچی ڕووبەڕووی بە بیابانبوونەوە؟ لەبەرئەوەی کە ئەو وشکەساڵییە چەند ساڵێ بەردەوام بووە، کاریگەری کردووەتە سەر خاکەکە، خاکەکە ئیتر بەرەو فشەڵبوون بچێ. چی بکەین بۆی کە ئێمە خاکەکەمان بەرەو فشەڵبوون نەچێ؟ ئەبێ ئەم جۆرە هەوڵانە بەین. چاندنی نەمام باشترین هەوڵە بۆ ڕووبەڕووبوونەوە، لەبەرئەوەی نەمامەکان ئەبنە هۆی جێگیربوونی خاکەکە و ڕێگری لە داخورانی. مادام هەوڵەکە هەیە بۆ ئەم مەبەستە ژینگەییانە. ئێمەش لە چوارچێوەی ئەوە چەند ڕێوشوێنێکی تازە ئەگرینە بەر، یەکێ لەوانە دانانی سیستمی ئاودێری بە دڵۆپاندن، هەفتەی پێشوو ئێمە پرۆژەیەکی گرنگمان هەیە لە سنووری دارستانی ڕێگەوبانی پیرەمەگروون، لەوێ ڕووبەری دۆنمێک ئەکەین بە دارستانێکی تایبەت، ئەگەر جەنابتان بچن بەرەو دووکان ئەیبینن لەسەر جادەکان چەند لەوحێکە دارستانی گەورەی دانراوە، ئێستە پلانمان هەیە دە دانەی تر لەو شوێنە دروست کەین، سەرەتا دانەیەکمان لە ڕۆژی ژینگا دروست کرد، سیستمی ئاودێریمان بۆ دانا بۆ ئەوەی کە هەم ئەو ئاوە کەم کەینەوە کە پێویستە بۆ ئاودانی نەمامێ لە باتی ئەوەی بە سۆندەیە 20 لیتر بخەیتە ژێری با سیستمی دڵۆپاندنەکە تۆ پێنج لیتریش بخەیتە ژێری هەم ئاو کەمتر بەکارێنی هەم بابەتێکی تری تیایە من ئەگەر ئاودان بکەم ئەبێ تەنکەرێ دەرکەم گازۆیلی بۆ بێنم سوتەمەنی و ئیش بکات دوانۆکسیدی کاربۆن بکاتە جەوە بەڵام ئەمە پێچەوانەی ژینگەیە کە ژینگە ئێستا ئەڵێ کەمترین سوتەمەنی بسوتێنە بۆی کە کەمترین سوتەمەنی لە عەرز دەربێ کە لە دەرەنجامی دەرهێنانی ئەو سوتەمەنیەوە تاسیری لەسەر عەرز و دیاردەی گەرمبوون ئەبێ لەگەڵ ئەوەشا من بە ئیشکردنی ئەم تەنکەرانە دوانۆکسیدی کاربۆنێکی زۆر ئەچێتە جەوە ئەم دوانۆکسیدی کاربۆنەش هەر دژی ژینگەیە کە ئێستا هەموو وڵاتانی جیهان کۆکن لەسەر ئەوەی کە ئەبێ پلەی گەرمای زەوی واتە پلەی گەرمای بەرگە هەوا دەرەجە و نیوێ دابەزێنرێ. ئەم دەرەجە و نیوە بە چی دابەزێنرێ؟ ئەبێ ئەو دوانۆکسیدی کاربۆنە کەم کرێتەوە کە ئەچێتە جەوە. وڵاتانی جیهان، گەورە بازرگانە جیهانیەکان، کابرای ئیلۆن ماسک و ئەمانە چیان دروست کردووە؟ شتیان دروست کردووە، هەندێکیان لە شێوەی کورەی ئەتۆمیە، هەندێکی تریان توانیویانە چەند کۆگایە دروست کەن لە ژێر زەویە بۆی ئەو دوانۆکسیدی کاربۆنە بمژن و بچێتە ناویەوە. ئێمە ئەو کۆگایە دروست ناکەین. مەعمەل دروست ناکەین لە ژێر عەرزان لەبەرئەوەی توانامان نییە و لەوانەیە لە توانای وڵاتەکەشمانا نەبێ، ئێمە دار ئەچێنین بۆی ئەو دارانە توانێت دوانۆکسیدی کاربۆنەکە کۆکاتەوە. باشە کەواتە ئەو دارە کە ئەمەنە سوودی هەیە، ئەو نەمامەی ئێوە ئەینێژن کە ئەم هەموو خزمەتەی ئەکەن و کاری دڵۆپاندنەی بۆ ئەکەن، تا چەند هەوڵتان ناوە لەگەڵ تیمەکانی ترا، لەگەڵ پۆلیسی دارستانا یاخود تیمەکانی ترا ڕێگری لە داربڕینەوە بکەن لە هەندێ ناوچەیە چونکە زۆر جار زۆر کەس هەیە لەوانەیە بە مەبەستی کۆمەڵێک کاری خۆی کاری تایبەتی خۆی درەختەکان ببڕێتەوە ئێوە تا چەند ئاگاداری ئەم بابەتەن؟ بابەتی داربڕین بابەتێکە دەمێکە هەیە و بابەتێکی تازە نییە، ئێمە بەپێی یاسای دارستان تەعامول لەگەڵ ئەو جۆرە حاڵەتانە ئەکەین و ئەو کەسانەی سەرپێچی سەرپێچی ئەکەن و دارە بڕنەوە ڕووبەڕووی یاسایان ئەکەینەوە. ئەوەش زۆر جار ئێمە ئیخباریمان پێکا کە لە شوێنێکا دار بڕینێکی زۆر هەیە لە شوێنێکا ئەوەیە برادەرانی پۆلیسی دارستان ئاگادار ئەکەینەوە بە سوپاسەوە لەگەڵ هەر هەموو ئاگادارکردنەوەیەکا بە تەنگ وەزعەکەوە چن هەندێ لە برا شاخەوانەکان کە لە سنووری دێهاتەکانا ئەگەڕێن و شاخەوانی ئەکەن دار بڕینێ شتێک ئەبینن پێمان ئەڵێن سوپاسیان ئەکەین داوا ئەکەین زیاتر چاوکراوە بن و پەیوەندیان لەگەڵ ئێمە باشتر بێ ناویشیان ئەپارێزین نایەڵین توشی هیچ کێشەیە بن لە مەنتیقەکانیانا ئەوانە هەموو ئەوانە کە ئاگادار ئەکرێنەوە لە سەربارەت بە بابەتی داربڕین تەعامولی لەگەڵ ئەکەین بەڵام جەنابتان ئەزانن چەند ساڵە داربڕین هەیە و کەسانی یاساشکێن هەر بەردەوامن لەوانەیە بابەتی داربڕین بەهانەیەکی هەبێ لەبەر نەبوونی سوتەمەنی بێ لە مەنتیقەکە هاوڵاتیەک گوندنشینە لە گوندێکی دوورەدەستی سنووری پێنجوێنە یا لە سنووری قەڵا قەرەداغە، شارباژێرە لە هەر شوێنێکە لە گوندێکی دوورەدەستە سووتەمەنی دەست ناکەوێت بۆ کاتی خۆ گەرم کردنەوە بۆ ئەمانە. ئێمە بیرمان لەوە کردۆتەوە کە کارێ بکەین بەڕاستی ئێستا لەگەڵ ڕێکخراوە جیهانیەکانە لەسەر خەتین کە کارێ بکەین هاوڵاتی هان بەین دار نەبڕێتەوە. تەنیا زیندان حەل نییە بۆ ئەو بابەتە، تەنیا دەستگیرکردن و یەخەگرتن و ئەمانە حەل نییە. ئێمە بیرمان کردۆتەوە کە چی بکەین لەو گوندە دوورەدەستانە لە پاڵ دروستکردنی زیاکردنی ڕووبەری دارستانی دەستکرددا لەو مەنتیقەیە، پرۆژەیەکمان ئامادەیە کە بتوانین سەرچاوەی ڕووناکی لەگەڵ سەرچاوەی گەرمی دابین کەین بۆ ئەو گوندنشینە. ئەگەر من توانم لە گوندێکی دوورەدەستدا سەرچاوەی کۆکردنەوەی سەرچاوەی گەرمی بۆ دابین کەم بە سوودوەرگرتن لە وزەی خۆر کە بتوانم solar cooker ی بۆ دابین کەم کە زۆپایەکە و بە وزەی خۆر ئیشەکا ئەگەر بتوانم بۆ ئەم دێیە گەر دە ماڵیش بێ 20 ماڵیش بێ 30 ماڵیش بێ بتوانم من solar cooker ی بۆ بێنم ئیتر ئەو ناچێ بەیانی زوو بچێتە دەرەوە دار ببڕێتەوە و لەوێ ئاژەڵی کێوی ڕووبەڕووی بێتەوە و بە دزی منەوە ئەوە بکا و بە دزی پۆلیسەوە ئەوە بکا و خۆی تووشی ئەم هەموو دارە بێنەرە خوارەوە و بیبڕەرەوە و کێشە و ئەم سەرەوسەر خۆی تووشی ئەوە ناکا وزەیەکی هەرزانی بۆ ئەبەی لە هەموو کاتێکا بەردەستە هیچ زیانێکی پێ ناگەیەنێ ئێمە بیرمان لەوە کردۆتەوە کە ئەم شێوازە جێبەجێ بکەین لەگەڵ ڕێکخراوێکا لەسەر خەتی لەسەر لە سنووری سێ گوندا ئێمە پرۆژێکمان دراسە کردووە کە لە سنووری سێ گوندا ئەوە جێبەجێ بکەین ئەو گوندانەی کە کەوتوونە سنووری دارستانە سروشتیەکانەوە کە داربڕینێکی زۆریان تیایە بەم شێوەیە ئەمانەوێ هانیان بەین دووریان خەینەوە لە داربڕین. واتە جێگرەوەیەکتان بۆ داناون؟ جێگرەوەیەکی بۆ دانێین، جێگرەوەیەکی هاوڕێی ژینگە. بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی تر دانانیشە جارێکیکە هەر نەمام بێنێ بیچێنێ و. ئاوی باو ببڕێتەوە، دارستانی سروشتی بیپارێزێ و ببڕێتەوە و بچێ بۆ مەحکەمە، لەوا دانانیشێ. بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی پلانی خۆی داناوە، ئەبێ هاوڕێی ژینگە هەنگاو بنێ. هاوڕێی ژینگە، هاوڕێی ئەو ڕێکخراوە جیهانیانە. ئێستا با بە جەنابتان بڵێم جیهان هەمووی ئەڵێ دارستان دارسان، forestry forestry. هەر کۆمپانیایە، هەر مونەزەمەیەکی بیانی یەت ئەڵێ دانیشتنەکە لەگەڵمانە ئەڵێ forestry کێ forestry یە؟ کاک هاوکار بانگ کەن با بزانین پلان و پڕۆژەی چییە. هەر ئەمڕۆ لە دوای ئەم بەرنامەی جەنابتان دیدارێکمان هەیە لەگەڵ ڕێکخراوێکی بیانییە، بەڕێزێک لە لە ئەمریکاوە هاتووە، دیدارێکمان هەیە لەگەڵیا سەبارەت بەوەی کە ئێمە چیمان بۆ بکەن. گرنگترین شت بەلامانەوە ئێستا لەم کاتە و پێشمان وتون بەپەلە پێویستمان بەوەیە کە ئێستا دارستانە سروشتیەکانمان کە گژوگیایەکی زۆری تیایە و ڕووبەرەکەی زۆر زۆر بەرفراوانە بە قوتی حکومەتا نییە بتوانێ ئەوە ئاگر بڕ بکا. لەسەر ڕاسپاردەی جەنابی بێگەرد خان وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئەمساڵ فەرمانی پێکردوین کە بەڕێوەبەرایەتیمان دەست کا بە ئاگربڕی دارستانە سروشتیەکان. ئێستا تیمێکمان سێ ڕۆژە لە بەردەوامە چۆتە قەرەداغ، چۆتە دەربەنیخان، ئەمڕۆ لە سنووری قەزای ماوەتە. بۆی کە بزانێت دارستانە سروشتیەکانی ئەوێ دراسەیەکی بکا بزانێت ساڵانی پێشوو ئاگرکەوتنەوە بە هۆکاری چی بووە، ئێمە بتوانین لەو شوێنانە ئاگربڕ بکەین بۆی کە پەرە نەسێنێ و زیان بە دارستانەکان نەگەنێ. ئەمە پڕۆژەیەکی گرنگمانە کە ئەمڕۆ لەگەڵ ئەو بەڕێزە بیانییە تاوتوێ ئەکەین بۆ ئەوەی پڕۆپۆزەڵمان حازرە بۆی کە بە پەلە بە زوویی لە سەرەتای مانگی شەشە بتوانین دەست کەین بەوە پشتیوانیی مادی ئەوە بکا. کەواتە هەموو هەوڵەکان گشتگیرن و هەموو هەوڵەکان ئەمانەیە بچینە سەر ئەو شاڕێی هاوڕێی ژینگەیە ئەگەر ئەگەر ئێمە لەسەر پلیکانەکەش بین بەخوا هەر ئەچینە سەر ئەو شاڕێ. زۆر باشە لەگەڵ هەموو ئەم هەوڵانەیا چەند هەوڵتان ناوە زیاتر سەوز بوون یانی زیاتر نەمام یا زیاتر ئەو شوێنانەی کە ئێستا خزمەتی پێ نەگەیشتووە گەر لە شاری سلێمانیەوە دەست پێ بکەین ئێوە بتوانن پڕۆژەتان هەبێ کە زیاتر سەوزیش کەن وەڵا ئەوەی کەش گرنگیشە بۆ نموونە بە پێی ئەو شوێنە و بە پێی هەڵکەوتووی زەویەکەی ئەو شوێنە ئەو نەمامانە بنێژرێ کە لەگەڵ ئەو شوێنەیا بگونجێ بۆی کە بتوانن ئێوە کەمترین ئەگەر زۆرترین خزمەتی نێو و بشتوانێ ڕووبەرەکە سەوز و جوانیش بکات. ئەو هەڵمەتانە چین لە کوێشان؟ لەبارەی هەڵمەتی نەمامچاندنەوە، ئەمساڵ لە سنووری چالاکییەکانی بەڕێوەبەرایەتیمانە لە سنووری ئەو چەند هۆبە و پڕۆژەیە کە بۆ جەنابتانم باس کرد نزیکی 50 هەزار نەماممان زەرع کردووە لە چاو ساڵانی پێشووترا پێشووتر 25 هەزارمان زەرع کردبوو پێشووتر 10 هەزارمان زەرع کردبوو لەبەرەی تواناکان کەمتر بوو پشتیوانیەکان کەمتر بوو بەڵام ئێستا بە هەموو هەوڵێک دەسەکەین بە کیسەی هەموو کەسێکا داوا لە هەموو کەسێکی خەمخۆرەکەین کە پشتیوانیمان بکا ئێستا ئەمساڵ توانیومانە 50 هەزار نەمام زەرع کەین لە سنووری هۆبۆ پڕۆژەکانی سەر بە بەڕێوەبەرایەتیمانە. بەم هەڵمەتەی سەرۆک باڤڵ هەڵمەتێکی ملیۆنییە ژمارەیەکی زۆری نەماممان زەرع کردووە لە سنووری پارێزگای سلێمانییە. جەنابتان ئەزانن ڕووبەری پڕۆژەکانمان چەنەها ڕووبەری بەتاڵی تیایە کە پێویستی بەوەیە کە نەمام و سەوزایی بۆ ببرێ. لەم هەڵمەتەی سەرۆکە ڕێژەیەکی زۆری پڕۆژەکانی سەر بە بەڕێوەبەرایەتیمان سەوز کردووە. بۆ زانیاری جەنابتان ئەم هەڵمەتە تەنیا لە سنووری پارێزگای سلێمانیا نامێنێتەوە، لەبەرئەوەی کە پڕۆژەیەکی نیشتیمانی کوردستانییە، ئەم هەڵمەتە لە دوای لە هەفتەی داهاتووە ئەچێتە هەڵەبجە، دواتر ئەچێتە گەرمیان و دواتر ئەچێتە بەرەو گەرمیان زیاتر ئەڕوا، هەموو ئەمە هەموو ئەمە هەموو کوردستان ئەگرێتەوە، ئەچینە هەولێر، ئەچینە دهۆک، ئەم هەڵمەتە بەردەوام ئەبێ، توانیومانە ڕێژەیەکی زۆری نەمام و سەوزایی بڕوێنین. سەبارەت بە ئەوەی کە ئێمە چی بکەین بۆ بۆ بابەتی ئەوەی کە چۆن هاوکار بین لە بابەتی بەرهەمهێنانی نەمامە و چی بکەین بۆ ئەوەی کە ئەو نەمامانەی کە جەنابت ئەڵێی ئەو نەمامانە بن کە لەگەڵ ژینگەی ئەم ناوچەیە ئەگونجێن و بەڕاستی لەبەرئەوەی کە بازاڕی نەمام و بازاڕی دابینکردنی پێداویستە کشتوکاڵەکان و بابەتە کشتوکاڵەکان جیاوازی هەیە بە حوکمی نزیکی ئێران لێرەوە وڵاتانی تورکیا لێرەوە هەندێ شوێن ئێوە زۆر جار ئێمە ڕووبەڕووی ئەوە بینەوە هەندێ لە وەبەرهێنەرەکان ئەڵێ تۆ نەمامێکم ئەیتێ بستێکە مەترێکە مەتر و 80 سانتیمە بەڵام من ئەچم بۆ ناو ستیەکەم نەمامێکی بۆ هێنم دارێکی بۆ هێنم پانزە وەرەقەی بێنم ئەوەی من زۆر جوانترە ئەوەی تۆ ئەیهێنی ئەیهێنی بۆ کاتی بۆ ڕەسم گرتن بەس من ئەیهێنم بۆ ئایندەی ئەم وڵاتە نەمامێکی ورد لەو شاخە نەجاحەت زیاتر ئەیەنێ زیاتر خۆی ئەگرێ بەرە بەرە گەورە ئەبێ وەک لە نەمامێکی گەورەی ئەوەی کە تۆ ئەڵێی من بیهێنم لەو شاخە داینێ بۆ ئەوە چیمان کردووە ئێمە بە سوپاسەوە لەگەڵ ڕێکخراوی پرۆگرامی خۆراکی جیهانی WFP گرێبەستێکی گرنگمان ئیمزا کرد ماوەی 45 شەو ئێمە دەستمان کرد بە ئیش لەو 45 ڕۆژە ببورن توانیمان توانای بەرهەمهێنان لە نەمامگەی سەرچنارە زیاد بکەین توانای بەرهەمهێنانی ئەو نەمامگەیە 500 هەزار بوو، ئەیتوانی 300 هەزار بۆ 400 هەزار نەمام ئینتاج بکات ساڵانە لەگەڵ بایکۆت و کەرەنتین و لەگەڵ کەمی بودجە، بەڵام ئێستا توانیومانە بەو پشتیوانییە مادییە زۆر باشەی ڕێکخراوەکە. توانای ببورن توانای بەرهەمهێنانی نەمام لە نەمامگەی سەرچنار بگەینە ملیۆن نوێ نەمام. ملیۆن نوێ نەمام دوێنێ لە لای یەکێ لە وەبەرهێنەرەکانی سنووری پارێزگای سلێمانی بووین چووینە لای پێمان ڕاگەیاند کە هەر پڕۆژەیەکی هەیە بۆ سنووری پارێزگای سلێمانی بۆ سەوزکردن جادەیەکە شەقامێکی گەورەیە جادەی سەد مەترییە جادەی شەستییە لە هەر شوێنێکا لە هەر دێیەکا لە هەر سنوورێکا ئەیەوێ دار و دارستان و سەوزایی زیاکا ئێمە ئامادەین نەمامی بۆ دابینەکەین بە خۆڕایی. لەبەرئەوەی کە ئەمە ئامانجێکی ژینگەیی هەیە بۆ ئەوەی کە پارێزگای سلێمانی سەوز بکرێ. ئیشێکی زۆر زۆر باش کراوە لە نەمامگەی سەرچنار لەم بەرنامەیەشەوە جەنابتان و کەناڵی کوردساتیش بانگهێشت دەکەین بۆ ئامادەبوون لەو ڕێڕەسمە کە سبەینێ ڕێوڕەسمی کردنەوەی ئەو با ئێمە ناوی بنێین کارگەی ئۆکسجین چونکە نەمامگەی سەرچنار ملیۆنی نوێ نەمام بەرهەم بێنێ ئەبێتە کارگەی ئۆکسجین ئەو شەتڵانە ئەو نەمامانە ئەبرێنە شاخەکان و لە شاخەکان ئەبن بە سەرچاوەی ئۆکسجین و سەرچاوەی کۆکردنەوەی دوانۆکسیدی کاربۆن ئیشێکی زۆر باش کراوە لەوێ هۆکا شێوازە ژینگەیەکانمان بەکارهێناوە هەر با بێینە سەر ئەو بابەتەی کە جەنابتان وتان سیستمی دڵۆپاندن ئێمە توانیومانە لەوێ سیستمی کارپێکردنی هەموو ترومپا و کارەبایاتی ناو نەمامگەکە بکەین بە سۆلەر، solar system، بۆ سوودوەرگرتن لە تیشکی خۆر بۆ ئەوەی کە بتوانین بە شەو و بە ڕۆژ کارەبامان هەبێ و بە ڕۆژ بتوانین ئەو ترومپایانە بەوە ئیش پێ بکەین دوانۆکسیدی کاربۆن کەمتر بکەینەوە گاز کەمتر بسووتێنین. واتە هەموو هەوڵەکانتان بە ئاڕاستەیەکە کە هاوڕێی ژینگە بە بێت. ئاڕاستەی هاوڕێی باشە ژینگەین بەڵێ. جا باسی نەمامگەی سەرچنارتان کرد، ئێوە لەوێ خەریکی خزمەتێکی تایبەتن. ئەگەر پێمان بڵێیت ئەوەی کە لە نەمامگەی سەرچنار ئەگوزەرێت بۆ خزمەت بە ژینگە چییە؟ بابەتی بەرهەمهێنانی زیاکردنی توانای بەرهەمهێنانی ئەم نەمامگەیە بۆ ملیۆن و نیو نەمام. نەمامەکان نەمامی دارستانی و نەمامی بەری ئەگرێتەوە. ئەو نەمامانە لەگەڵ ژینگەی ئەم ناوچەیە ئەگونجێ. توانیومانە ئەمساڵ چەند جۆرێکی تریش ئینتاج بکەین لە لای خۆمان بەرهەمیان بهێنین، کاژی تارانی، هەندێ لە جۆرەکان مەشهەدی، ئەو جۆرانەی کە لەگەڵ سروشتی مەنتیقەکە ئەگونجێن، هەندێ جۆری نەمامی قەیسی، بەهێ، قۆخ، هەموو ئەمانەمان ئینتاج کردووە کە بتوانین لە پاڵ، بەڕاستی ئەمە مەبەست لێی چییە؟ مەبەست لێی ئەوەیە کە ئێمە کە ئەچینە گوندێکەوە دەست ئەکەین بە دروستکردنی دارستانی سروشتی، بتوانین نەمامی بەریشی بۆ دابین کەین بۆ ئەوەی کە بتوانێ ببێ بە سەرچاوەیەکی بژێوی بۆ ژیانی، مەبەستمان ئەوەیە کە هاوڵاتیان هەم دوورخەینەوە لە شارەکان، بیانگەڕێنینەوە بۆ گوندەکانیان، لەوانەیە گەڕانەوە بۆ گوندەکانیان و کۆچی پێچەوانە بە بەڕێوەبەرایەتییەک نەکرێ، بەڵام ڕەنگە بتوانین ئێمە بتوانین چمکێکی بگرین هەم نەمامی دارستانی بۆ بین هەم نەمامی باخداری بۆ بین بتوانێ بە سەرچاوەیەکی داهات بووی. ئەوەی لە نەمامگەی سەرچنار ئەگوزەرێ دابینکردنی پانزە بەیتی پلاستیکییە کە خانووی مەڵتیسپانە کە بەرهەمی زۆر زۆر زیاد کردوون لەوانەیە خەومان پێوە نەبینیبێ دروستکردنی دوو سێ بەرگەی سروشتی سەردەمیانەیە کە ئەمە زۆر گرنگە بۆ ئێمە دانانی ئەو سیستمی سۆلەرەیە کە بۆ جەنابتانم باس کرد هەموو ئەم هەموو ئەم ئەرکانە و هەموو ئەم هەوڵانی کە لەوێ دراوە ژمارێکی زۆری کرێکاری ئیستفادەی لێ کردووە توانیومانە 125 ماڵ ئاوەدان کەینەوە بە شێوەیەکی ڕاستەخۆ کە وەکو کرێکار ئیشیان تیا کردووە بە غەیری ئەوانە نزیکی 100 کرێکار 100 وەستا 100 پیشەگەر بتوانن ئیش کەن لەم پڕۆژانە لەم شتانە کە ئێمە دایانین ئەوانیش ئیسفادە بکەن واتە دەرفەتێک بۆ بۆ هەلی کار دەرفەتێک بۆ بۆ ژینگە جەنابتان ئەگەر لەوێ بن ئەبینی کرێکارەکە من هەتا دەست ئێمە کیسەیەک ئەو سەت دانە دائەگرێ دوێنێ گەر بتان بینیایە وەکو مێروولە ئیشیان ئەکرد و پەلە پەلیان بوو بۆی کە زوو ئامادەی بکەن بۆ ئەوەی کە سبەینێ ئیشەڵا لۆ ڕێڕسما ئاشکرا ئەکرێ. بە هیوای ئیشەڵا ئەوەین. سپاس بۆ ئێمە ئێوە. دەستخۆشی لە تۆ ئەکەین بەس من پێم خۆش بوو وەکو دواین پرسیار ئەم هەڵمەتانەی ئێوە با لە چوارچێوەی بەڕێوبەرایەتی ئێوەیا نەبێت چۆن بتوانین ئەم هەڵمەتانە بکەین بە شتێکی گشتی یانی ئەم هۆشیارییە بە تایبەتی لە ناوەندە ئەکادیمییەکانەوە هەتاوەکو خوێندنگا سەرەتایەکانیش ئەم هۆشیارییە بڵاو بکەینەوە، هۆشیاری ژینگەیی، هۆشیاری پاراستنی، ئێوە ئەو هەموو ئەرکە ئەکێشن کە بتوانن خزمەت بکەن، بەڵام پێویستیشە کە من مناڵەکەم هۆشیار بین کە بیپارێزین لەوەی کە نەمامەکان نەشکێنینەوە. تا چەند گرنگە ئێستا ئەو هەڵمەتانەی کە هەبوویان و لە شاری سلێمانی دوو کەس هاوسەرگیرییەکەن با بچن نەمامێ بنێژن. بۆ نموونە لە ناو زانکۆکانا کەسێک ئەبێ بە خوێندکار با نەمامێ بدۆ نمام بنێژێ دوایی کارنامەی دەرچووی وەرگرت با دوو نەمامی کە بنێژێ ئەم هەڵمەتانە چەند گرنگە کاک هاوکار بچێتە نێو ئەم ناوەندە ئەکادمیانەوە بۆوەی کە بە شێوازێکی باش ئەم هۆشیاریە بڵاو بکەینەوە نمونەشمان زانکۆی چەرمۆیە کە ئەمەی پەیڕەو کردووە بۆی کە بتوانێ زیاتر ژینگە سەوز کات و زیاتر ئەو کەسە ئەکادیمیانەی هەیانە هۆشیاری ژینگەییشیان هەبێت. هەموو ئەو بابەتانەی جەنابت باسیەکەی هەمووی ڕاستە کاتێک کە مناڵێک لەدایک ئەبێ ئەڵێ خێر و خۆشی لەگەڵ خۆیا ئەهێنێ کاتێک کە هاوسەرگیریەکەی ئەڵێ. خێری پێوە بێ، خۆشی هێنابێ، بژێوی باشی هێنابێ، هەموو ئەمانە مژدەی خۆش و شتی خۆشن، لەگەڵ ئەو خۆشیە ئەتوانین بە نەمام ناشتن تەعبیری لێ بکەین، بەڵام داواکەین لەو کەس و لایەنانەی کە یانەوێ نەمام بچێنن بە ئاگاداری ئێمە بێ لەبەروی کە ئەوان نەمامەکە ئەچێنن و بەجێیەڵن، تەجروبەی ساڵانی پێشوومان هەیە، نەمامەکە ئەچێنێ و بەجێیەڵێ بۆ ڕەسمەکە، بەڵام دوایەوە کەس نازانێ ئەو نەمامە لە کوێ زەرع کراوە، ئێمە ئاگادارین بۆ ئێمە بتوانین دواییەوە بچین ئاوی بەین و بچین خزمەتی کەین ئەو نەمامە نەفەوتێ و ئەو هەدەفە بپێکێت. ئەو ڕۆشنبیریەی کە جەنابت باسی ئەکەی زۆر زەروورە، ئێمە لە سەرەتای وەرزی نەمام چاندنە تیمێکی زۆری خوێندنگەی جەمال تاهیر ژمارەیەکی زۆری نزیکی 400 خوێندکاریان هاتنە سوری سنووری دارستانی گۆیژە هاوکار بوون لەگەڵمانە بۆ نەمام چاندن هەم بۆ ئەوەی کە وانەیەکی پراکتیکی بێ بۆیان هەم بۆ ئەوەی کە ئەو پەیامەی جەنابت ئەڵێی بگا بە خۆیان و بە خێزانەکانیشیان خوێندنگەی یەکێ لە خوێندنگەکانی خوێندنگە ئەهلییەکانی سنووری پارێزگای سلێمانی سەردانیان کردین بۆ نەمامگەی دارستانی سەرچنار، بۆمان ڕوون کردنەوە نەمام چۆن بەرهەمیە، چی لێ ئەکرێ، چۆن ئەکرێ، بە شێوە زانستییەکەی بە لایەک، بە شێوەیەکی تریان ماندووبوونەکەمان تێگەیانن کە چۆن ئەم کارمەند و ستافانە بە دەستیەوە ماندوو ئەبن تا ئەو ماندووبوونە بە زایە نەچێ، بەڕاستی ئێمە مەبەستمان لەوە بوو لە ڕێی مناڵەکانەوە پەیام بگەیەنین بە خێزانەکانیان، هەستەکەم ئەوەش زۆر نەجاحەتی هێناوە و سەرباری ئەوەش ئێمە. نەماممان بۆ دابین کردن هەموو خوێندکارێک کە ڕۆشتەوە نەمامێکی وەرگرت feedback ەکەیمان وەرگرتەوە کە زۆر کاریگەری هەبووە لەسەریان پەیامەکانمان ئێمە بەو شێوەیە لە ڕێی مناڵانەوە لە ڕێی ئەوانەوە تا ئەگەیەنین ناوەندە ئەکادیمیەکان پێم وایە ئەوان ڕۆڵی خۆیانیان بینیوە ئێمەش وەکو بەڕێوەبەرایەتیمان سەرباری ئەوەی کە بەشی ڕاگەیاندمان نییە بەڵام سوپاس بۆ خوا page ێکی چالاکمان هەیە لە فەیسبوک page ی بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی بەردەوام چالاکیەکانی تیا پۆست دەکرێ و پەیامی پەیام و دروشمەکانی پاراستنی ژینگەشی تیا بڵاوئەکرێتەوە، لەو ڕێیەشەوە ئێمە پەیامەکانی خۆمان ئەگەیەنین بە غەیری دیدار و چاوپێکەوتنە ڕۆژنامەوانیەکان کە ئێمە بەردەوامین لەسەر ئەو شتە و ئەو ئەرکەش ئەکەوێتە سەر جەنابتان داوا لە جەنابتان ئەکەم کە زیاتر گرنگی بەن بە دار و دارستان ئەم جارە وەرنە ناو سنووری پارکەکانەوە وەرنە ناو سنووری نەمامگەکانەوە بەرنامەکانتان بکەن بۆ بەر بۆ ئەو بەرنامانەی کە تایبەتە بە ژینگەوە بۆ ئەو بەرنامانەی کە تایبەتە بە هەتا بە سیاسەت و بە ڕووداوەکانیش بەو پێی کە ژینگە و دارستان، فەراهەمکردنی ژینگەیەکی باش کاریگەری هەیە لەسەر ئاشتی کۆمەڵایەتی و هێوربوونەوەی دڵ و دەروونی تاکەکان کە تاکی ئێمە بەهۆی ئەو کەش و هەوا و ئەو دۆخە سیاسیە نەخوازراوەی کە لە لەم ناوچەیە و لە سنووری خۆرهەڵاتی ناوەڕاست دروست بووە بارێکی باری دەروونیکی نائارامی هەیە دارستانەکانمان ئێمە ئەکەینەوە بە بە ڕووی ئێوە بۆ ئەوەی کە بتوانن پرۆگرام و بەرنامە تایبەتەکانتانی تیا ئەنجام بدەن. سپاسی بەڕێزت دەسەکانت ئەکەین خۆش بێ و ئەرکی خۆشمانە هاوکارانت. چکەوە ئەبێ هەموومان ئەو بەرپرسیارێتیە بخەینە سەر شانی خۆمان لە هەموو لایەنەکانەوە هەوڵ بەین بۆی کە بتوانین زیاتر هۆشیاری و ژینگەکەی خۆمان خۆش بێت دووبارە سپاس بۆ تۆ کاک سپاس بۆ زۆر مەجید. بەخێر جەنابتان. بن هەر کەسێک دەستەکانت کە خۆش بێت دەستی هەیە لە سپاس. ئاوادانکردنەوەی کوردستان و سەوزکردنی ژینگەکەی دەستی هەمووی خۆش بێت.